بريني فالبشتي بشتيواني كردن ليزكاني فيج مرقا سرداني هزكاني فيج مرقان لخواروي كركو كردو روليان لفارسني خاشي فيروزي كردستان برزن الخان هزكاني فيج مرقاش فالبشتي ما وصيان وتيوجكاني دي كي كردستان برزن الخان نوراي دقينن او فالبشتيان زياتر هاني انداد لبرقري كردنو فارسني خاشي فيروزي كردستان بودر بريني پشگيري و پشتيواني خوان بو هزكاني پیجمرگي كردستان ماماستانی خندنگی نوروزی هاوچرخ لکوی سردانی هزکانی پیشمرگان کرد لخواری کرکوکو و رای در برینی پالپشتی خواهن با هزکانی پیشمرگا رول یعنیان لفرسنی خاچی پیروزی کردستان برز نرخان وەکو قوتابخانی نەورۆزی بنەڕەتی لە کۆیە بە باشمانزانی سەردانێکی پێشەوەی بەرەکانی محۆرەکانی پێشەوە بکەین لە نزیکەوە پێشمەرگەکان ببینین و پەیامێکی سەرجەم مامۆستایانی قوتابخانە و کارمەندانی قوتابخانە بگێنین بە یەکێ بە یەکی پێشمەرگەکان کە لە پێشەوە ئەمڕۆ داکۆچکار دەکەن داکۆچکارن لە خاچی هەرێمی کوردستان پەیامەکەشمان ئەوەیە ئێمە پێیان ئەڵێین بە پێشمەرگەکانمان ئەڵێین منداڵەکانتان لای ئێمەن ئێما کەسیوانین ئێما مامۆستایوانین ئێما خاڵیوانین ئێما مامیوانین ئێما منداڵەکانتان ناهێلین تەنها بۆ وانەیەکی وانەیان بفۆت ئەم کۆمەکە تەنها مەبەستمان ئەوەیە کە پشتگیرێکی تاوی معنی برا پێشمەرگەکانمان بکەین سوپاسیان دەکەین کەمان پارێزەری شەرەف و ناموسی ئێمەن ئێمە لە پۆلەکاندا خزمەتکاری منداڵەکانیانین بە دڵنیاییەوە هەر کاتێکش پێویست بکە ئێمە پەیاممان ئەوە دەبیتن لە پشووی هاویندا ئەگەر هاتوو برا پێشمەرگەکان پێویستیان بە هاوکاری ئێمە بێ ئێمە وەکو پێشمەرگەیەك پێشمەرگە ئاسا ئامادەین وەک ئەوان بین مەبەرەکانی جەنگەوە هێزەکانی پێشمەرگەش خۆشحاڵن بۆ پشتیوانی بەردەوامی هاوڵاتیانی کوردستان و ڕایدەگەنن پشتیوانی هاوڵاتیان بۆ هێزەکانی پێشمەرگە پاڵپشتێکی گەورەی و سوورتریان دەکات لەسەر پاراستنی خاچی پیرۆزی کوردستان بەڕاستی ئەوە هێزێکی مانەوی دەداتە پێشمەرگە چونچین مامۆستا و پێشمەرگە تەواوکەری یەکترین ینی ئەمە شەرپەروەردەی قوتابی بووینە لەکەن ئەو مامۆستایانەوە پێگەیشتینە و ئێستا ینی هەردوو لامان پێکەوەوان بە قەڵەم خزمەت دەکەن ئەمەش بەچەک خزمەت دەکەین و بەڕاستی ئەو مۆقیفە هاتینە کۆمەکیانی نایەل و پێشمەرگە و ینی ئەمە زۆر زۆر سوپاسیان دەکەین دەستخۆشیان لێ دەکەین و دەستخۆشی لە هەموو خەڵکی دەکەین زۆر خەڵک هاتی هاوکاری کۆمەکی هینایەل و پێشمەرگە لە سنووری کەرکووک و خەڵکی کەرکووکی زۆر هاوکاری پێشمەرگەی گرتیە هێزەکانی پێشمەرگەی کوردستان وەکو هێزێکی نیشتیمانی پتەوی خاوەن بیر و باوەڕ بەڕووی تێرۆریستانی داعش وەستانەوە و ڕێگریان لە پێشڕەوەکانیان کرد و جەبەروتی ئەو تاقمە فشۆڵەیان تێکشکاند ئەمەش ئەوەی پشتڕاستکردەوە کە پێشمەرگە ئەو هێزە خۆڕاگرەیە کە هەرگیز چۆک بۆ دوژمنانی کورد و کوردستاندا دانادات هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک لە ئاسایی نەبەردیەکانی پێشمەرگە هەنگی دەچوونی ئەمساڵ